او پیلان گلاوی تروریستانی شکست پێهێنا. سەرەڕای هەرشەکانی تیرۆریستان لە ناوچەکە پرۆژەی ئاوادانکردنەوە لە قەزای داقوق بەردەوامەوە. لە ڕێوەڕاستمێکدا و بە ئامادەبوونی سەرۆکی ئەنجومەنی قەزای داقوق و سەرپەرشتیارانی پەروەردەیی و ژمارەیەک لە مامۆستایانی ناوچەکە، خوێندنگای پیرخدری سەرەتایی لە گەڕەکی نەورۆزی قەزای داقوق کرایەوە. لە سەر بودجەی ئیدارەی کەرکووک بە بڕی 200 ملیۆن دیناری عراقی جێبەجێکراوە. یار ئەم پرۆژەیەک لە پرۆژەکانی ئەنجومەنی قەزای داقوق بە پاڵپشتی ئەنجومەنی کەرکووک و بەرز پارێزگاری کەرکووکە بڕی 200 ملیۆن دینارە. ئێمە لێرەوە پەیاممان ئەوەیە بە تیرۆریستانی داعش ئەڵێن ئێوە لەلایەک شەڕ و ئاژاوا ئەنێنەوە بۆ ناوچەکانی ئێمە، ئێمە لەلایەکی دیکە قوتابخانە دروست ئەکەین و ژیانی ڕۆژانەی ئێمە ئاساییە، بۆیە مەحاڵە بێڵین بتوانن بستێ لە خاکەکەی ئێمە داگیر بکەن. ئێمە ئەم گەڕەکە ئاگادار ئەکەینەوە و دڵنیان ئەکەینەوە کە پرۆژەکان بەردەوامە بۆ خزمەتکردنی سەرجەم گەڕەکە ئاوارەکان بە تایبەتی گەڕەکی نەورۆز. لێرەوە سوپاس و دەستخۆشی لە ئیدارەی کەرکووک بەڕێز پارێزگار و ئەنجومەنی پارێزگا و ئەنجومەنی قەزای داقوق کەین بۆ ئەم پرۆژەیە. ئەم گەڕەکە زۆر زۆر پێویستی بە ئەم قوتابخانەیە بوو. زۆر زۆر سوپاس. ئینشاءاللہ مە سەرکەوتن و دوا پرۆژەش نابێت. مامۆستایانی خوێندنگاکە سوپاسی ئیدارەی کەرکووک و ئەنجومەنی قەزای داقوقیان کرد بۆ کردنەوەی ئەم پرۆژەیە و ئاماژەیانیش بەوە کرد کە گەڕەکەیان پێویستی بەم خوێندنگایە هەبوو. لە ئێستادا کێشەی خوێندنگە چارەسەر کرا. بەم بۆنە خۆشەوە کۆبوونێتەوە کە لێرە قوتابخان دەستگایەکی نوێ بە ناوی قوتابخانەی پیرخدری سەرەتایی لەم گەڕەکە کرایەوە کە خۆی لە خۆیدا بارێکی زانستی بۆ ئەم منداڵانە ڕەخسێنێ و هێمایەکی شارستانی و پەروەردەی بە گەڕەکەمان ئەبەخشێ. ئێمە لێرەوە زۆر زۆر سوپاسی پارێزگار و ئەنجومەنی پارێزگار و سەرۆک و ئەنجومەنی قەزای داقوق دەکەین. بەڕاستی ڕۆڵێکی زۆر گرنگیان هەبوو لە کردنەوەی ئەم پرۆژەیە کە ئاسانکاری کرد بۆ منداڵانی گەڕەک. دەستخۆشی لە ئیدارەی کەرکووک دەکەین و هەروەها لە ئەنجومەنی قەزای داقوق دەکەین کە هەسان بە کردنەوەی ئەم قوتابخانە نوێ بۆ گەڕەکەکەمان. گەرەکی نەورۆز، بەڕاستی گەرەکی نەورۆز گەرەکی ئاوارەیە، پێویستی بە قوتابخانە نوێ هەیە، پێویستی بە زۆر شتر هەیە. بەڵام بۆ ئەم کات و هاتم ساتە زۆر سپاسی ئەنجومەنی قەزای داقوق دەکەین کە هەسان بە کردنەوەی ئەم قوتابخانە و زۆر پێویستیان پێتی گەرەک ئاوارەکان و زۆر سپاسی. هەرچەند تیرۆریستان لە پلانیاندا بوو ژیان و گوزەرانی پێکهاتەکانی قەزای داقوق تێک بدەن، بەڵام قارەمانەتی هێزەکانی پێشمەرگە و ئیدارە و خۆڕاگری دانیشتوانەکە و ئیدارەی شارەکە ئەو پلانەی تیرۆریستانی پوچەل کردەوە و بەڵگەیش بوو ئەوە بەردەوامی دروستکردنی پرۆژەی خزمەتگوزاری لە ناوچەکە. محەممەد ئەڵماس، کەناڵی ئاسمانی کەرکووک، قەزای داقوق. جگری بەڕێوەبەری گشتی پەروەردەی کەرکووک ئاشکرای کرد بڕیاری هەڵوەشانەوەی تاقیکردنەوەکانی